کەمەندامانی سەنگەری جەیشی عێراقین، هەموو بریندار بووینە، هەموو نیسبەیان هەیە لە 50 هەتا 100 70 80، هەمووی مەجموعە نەفەرێک هاتن. 13 نەفەرمان عەردیان وەرگرت. لێرە ئێستاکە تقریبا 265 نەفەر ماوین عەرد وەربگرین، عەرد وەرناگرین. هەمووشی خەڵک کەرکووکە و عەرد نادەن، هەموو شتێک بۆتە واستە، دەبی لا واستە دەبیان پارە بدەیت و داواکەین عەردمان بدەنێ بەبێ مشکلە و سپاس. جەنابت لە کوێ بریندار بوویت؟ لە کەرکووک، لای محافظە کەرکووک بریندار بووم، بەڵێ. ساڵی چەند؟ لە 2008 من بریندار بوومە، لە 28 حەوتی 2008 بریندار بوومە. هەموو قەرار لجنەمان هەیە، من 175 کەمەندامم، کاک بەختیار خەڵک پردێویش 180 کەمەندامە، هەموومان هەمووی بریندار هەیە 100%. قسەمان بۆ بکەیت جەناب. والله تەواو نییە. من لە مووسڵ پێم کرد، لە مووسڵ 2017. دڵم تەواو نییە، دەستم تەواو نییە، پێم تەواو نییە، کەم نیوە تەواو نییە. سوپاس. لە کوێ بریندار بوویت؟ لە مووسڵ 2017. ئێمە کەمەندامی وزارەتی دیفاعین، داواکەین، بەس داواکەمان چییە؟ یەک پارچەیە زەوی بۆ خۆمان. نە داوای مجلس محافظەمان کردووە، نە داوای وزارەت دیفاعمان کردووە، نە داوای هیچمان کردووە، بەس فی سەبیل یەک پارچەیە زەوی بۆ خۆمانە. هاتنە ڕۆشتینە ژوورەوە، مساواماتی تیا بوو، ئێمەیان قاودا، ئێمەیان هیهانە کرد، ئێمەیان هیان کرد. ئێمە تقریبا 265 کەسین ئێمە، بەس ئەرێ بە 14 قطعم هەیە. عەرز هەیە بۆ دکتۆرەکان، عەرز هەیە بۆ سەندەرەکان، عەرز هەیە بە پارە، هەیە بە مساومە هەیە. ئەلێ دەفتەرێکم دەرێ بە عەرزە دەدەمێ، ئەوەیە، هیچمان نییە. ئەو مزاهرەیە فی سەبیل بەس بۆ پارچەیە زەویە، هیچمان نییە، نە مشکلەمان هەیە، نە ئاژاوەمان هەیە، نە هاتوینە بۆ فقط سلمیە. مزاهرەکەمان مزاهرەیە سلمیە. ئەو برینداری شوێن؟ بەڵی. ئەو برینداری شوێن؟ ئێمە کەمەندامی برینداری سەر وزارەتی دیفاعن، ئێمە جێشی عێراقین. ئێمە هاتوینە بەس فقط لە 2015ەوە خەڵک هەیە، 2018 هەیە خەڵک بریندار بۆ کەمەندامە، حتا ئێستا وەری نەگردووە. بەس بۆ خزم و کار و بە پارە هەیە، ئەو شتە هەیە، بەس بۆ ئێمە کەمەندامی وزارەتی دیفاع نیمان، ئێمە نییە، ئەرێ نییە.